إلهي ناما إلهي لم زمني زرياي هێورەدا هیچ یەکمان پێ نییە لە توێشویەک تا لە بارەگای پڕ لە میهر و ئەوینی تۆدا دای بنین. لەم نێرگزە جاڕەی زەویەدا چڵە نێرگزێکی شک نابین تا لەم کاروانی سەرایی دڵدا فریاد ڕسمان بێ و وشەتاوێک بە ڕۆحی ماندوومان بدات. خدایە لەم بوونەدا هەموو شتێک کۆتایی دێ، هەموو خۆشەویستیەکان لە یەکدی جودا دەبنەوە و لە چاوان دەبنە سەرابێک و ماڵ ئاوایی لە یەکدی دەکەن و دەڕۆن. حەسرەت و فیراق و جودایی دەکەنە میوانی ڕۆحی یەکتر. گوڵەکانی چاوەنواری نیگا پەمەیەکان و پەڕەناسکەکانی ژیان هەڵدەوەرێنە سەرخاچی دڵ و ماڵ ئاوایی لە محیبەت و بەڕائەتی ڕۆحیان دەکەن. خدای گیان لەم بوونەدا تەنها خۆشەویستی و مهرەبانی تۆ نەبێ بۆ هەتایە جودا نابێ و ساد لە دوای ساد لە ناخ و کڕۆکی دڵماندا چرۆ دەکات و گەورە دەبێ. باخێکی هەمیشە سەوزمان پێدەبەخشێ و دەمانگێنێتە لووتکەکانی بەختەوەری و کەنارە هێورەکانی محیبەت و لیقا نورانیەکانی ویساڵی ڕوود. ئەی خوددا، ئەی دەوڵەمەندی بەخشندا، ئەی خاوەن کەڕەم، باخی دڵمان بکەرە شارێکی پڕ لە میهر و جاویدانی. خۆشەویستی و ئەوینی خۆتی تیا بڕوێنە، بە دەریای ئەوین و نورت دڵەکانمان ڕۆشن و پاراو بکە و تا مەزدرۆی لای خۆتی بکە. ئەی پەروەرێنم، هەڵاڵەتە زیوەکانی پڕحوزنی ناخمان بە جوانی ئیمان مەسرور و پارا و منەوەڕ بکە، تا پەپولەی عەوداڵی ڕۆحمان لەژێر سابات و خۆشەویستیتدا ئۆقرە بگرێ و لەذەتی بەهاری ئەوینت بچێژێ. تا ئەو دەمەی لە کەناری دەریای ئیحسانتەوە سەرتاپای باڵامان توانەوە بێ لە لێ خۆش بوون، بە نووری هیدایەت و ئیمان باڵا بکەین. خدایە جان بە ڕەنگە ئەرخەوانیەکانی ئیمان و بە تریفەی ماهی لوتفت دامان پۆشە و بمان بەرەوە بۆ سەحەرە نورانیەکەی خۆت و غەرقی ئەوینی خۆتمان بکە. ئەوینی ئەوینەکانم ئەویندارین بۆ ئەوینی تۆ، تا مەزرۆین بۆ خۆشەویستی تۆ، مشتاقین بە نور و لیقای تۆ. ئیلاهی منزڵ و حەیاتێکمان پێ بدە کە چیدی لە خۆشەویستی تۆ جودا نەبێ. خوایە گیان هەر وەک پێشەوە نورانیەکەی دڵمان دەستی نزا لە دیوانی مەحرەمەتتدا هێندەی پانتایی دنیا، هێندەی بەرزی ئاسمانەکان واڵا دەکەین و بەدەنگ و سەدایەکی پڕ لە هیواوە دەڵێین: اللهم إني أسألك حبك وحب من يحبك. اللهم آمين.